عزیز سلاو بەرمەتی هاوکارانم کورتێک لە هەواڵەکانتان پێشکەش دەکەین. ڕۆژی سێشەممە 19 گەلاوێژ چالاکێکی ژینگە پارێزی شاری سنە بە ناوی خەباد موفاخری لەلایەن هێزەکانی ئیتلاعات دەست بەسەر کرا. چاونیوز دۆبارەوە دەڵێ نابراو لە ڕێکەوتی شەشی خەرمانانی 99 هەتاوی دەست بەسەر و تۆمەتی ئەندامەتی لە حیزبێکی کوردی دژبەری ڕێژیمی ئێرانی بەسەردا سەپا بوو. خەباد موفاخری جاری یەکەم نیە کە لە ماڵەکەی خۆیدا بەبێ هیچ بەڵگەیەکی یاسایی لەلایەن هێزەکانی ئیتلاعات دەست بەسەر دەکرێت. هەنگاو ڕایگەیاندووە ڕۆژی یەکشەممە 24 گەلاوێش مینێک لە ناوچەی شەرهانی گوندی چەمهێندی شارستانی دێهلۆران تەقیوەتەوە. کارمەندێکی ئیدارەی مین بە ناوی عەلی یەکپەری بۆ هۆیەوە گیانی لەدەستدا. هەروەها دوو کەسی دیکە لە ئەندامانی و گروپە بە سەختی بریندار بوونە. بە پێی ئامارەکانی ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو لە ماوەی 5 مانگی ڕابردوودا لانی کەم هاوڵاتیەک لە دێهلۆران بەهۆی تەقینەوەی منجیانی لەدەستداوە و چوار هاوڵاتی دیکەش بریندار بوونە. جێئاماژەیە کە مینە جێماوەکانی کاتی شەڕی ڕانوێراق لە زۆر شوێنی دیکە بوونەتە کێشە بۆ خەڵکی ناوچەکان و تا ئێستا قوربانی زۆری لێکەوتۆتەوە. بەرپرسانی ڕێژیم ئێران لە ئەم بەرخاوێنکردنەوەی ئەو مینانە خۆیان بە بەرپرسیار نازان. بەهۆی پێکدادانی دوو ماشێن لە پاوە دوو کۆڵبەر خەڵکی ئاوایی قالیچە سەر بە شارۆچکەی سەلاسی باوەجانی بریندار بوونکە بۆ چارەسەری پزیشکی ڕەوانەی نەخۆشخانەی شاری پاوە کراون. تا ئێستا ناسنامەی و کۆڵبەرانە ڕانەگەیەندراوە. جێئاماژەیەکە ڕۆژی ڕابردوو هێزە سەردارەکانی ڕێژیم لە سنووری نەوسوود کۆڵبەرەکانی ئەو سنورانیان خستۆتە کەمینەوە و هەوڵیان داوا دەست بەسەر بارەکانیاندا بگرن. شاینی باسەکە و هێزانە دەستیان بەسەر باری زیاتر لە 100 کۆڵبەردا گرتووە. ئەمڕۆ یەکشەممە 24 گەلاوێژ کرێکارانی نیشتەکەری حەوتەپە لە 34مین ڕۆژەکانی مانگرتنەکانیاندان لە هەمبەرداوەکاریەکانیان. هەروەها کۆمەڵێک لە جوتیارانی ئیسفەهان لە بەردەمبینای پارێزگای ئەفشارە کۆبوونەوە و ناڕەزایەتیان دەربڕی. ئەوان داوای کردنەوەی ئاوی زایان دەڕوود بۆ ئەو ناوچانە دەکەن. کۆماری ئیسلامی ئێران هەرێمی کوردستانی خستۆتە ژێرگوشار و هەڕەشەوە لەسەر پەیوەندیەکانی لەگەڵ ئەمریکا. ڕۆژنامەی ئەلعەرەب بڵاوی کردەوە ئێران بە فەلاح فەیازی سەرۆکی دەستەی هەشتی شەعبیدا هەڕەشەیەک و ئۆفەرێکی بۆ هەرێمی کوردستان ناردووە. هەڕەشەکە بریتیە لەوەی کە پێویستە هەرێمی کوردستان بە هیچ زۆرێک نەبێتە لایەن لە ململانەکانی ئەمریکا و ئێراندا و هەروەها بە هیچ شێوەیەک بیر لەوە نەکەنەوەکە خاکی هەرێم بکەنە پێگەیەک بۆ هێزەکانی ئەمریکا لە ئەگەری کشانەوەیاندا لە عێراق. ئۆفەرەکەش بریتیە لەوەی کە ئێران هەوڵ دەدا لە ڕێگەی هێزە شیعیەکانی نزیک لە خۆی کێشەدارەیەکانی هەرێم لە بەغدا چارەسەر بکات. هەروەها زۆرێک لە ئارامی و سەقامگیری لە نێوان هەرێم و گروپە چەکدارەکانی عێراق بێنێتە کایەوە. سپاس کە لەگەڵمان بوون.